لافاوەکەی شاری هەولێر جگەلەوەی زیانی مادی زۆری بەدوای خۆی دەهێنا و ژمارەیەکی زۆر لە ماڵی هاوڵاتیان ئاوی تێچوو. بە هەمان شێوە زیانی جیانیشی بەدوای خۆی دەهێنا و 12 کەسیش بەهۆیەوە جیانی دەدەستدا. زیان لێکەوتوانی شاری هەولێر داوای بەهاناوە چوون دەکەن و داوا لە حکومەت و خێرخوازان دەکەن کە هاوکارییان بکەن چونکە کارەساتەکەی ئەمجارە گەورەترا. داواکاریمان لە حکومەتی هەیە بەهانەیە خەرکەیەوە بین. بەڕاستی ئەمە تااقەتی هیچمان نییە. برێم اللهی ئەمە هەندا ئیدارە گوزارانی ئەو خەرکەی گەل باش نیە. بەڕاستی هەموومان فڕەدا بە قورحان نەخۆشکەتیمە دوو ڕۆژە نانمان نەخواردەمە لەو مارە. ئێستا هەر بەستن کرا ئاوەکەبی بشۆم هیچ لە درم نیە. بەزان هەموو سەحەکە دیدە دوو ڕۆژ نانی نەخۆی مندار لە ماران پیا و لە ماران سەیارە ئاو بردی گەلەک زەحمەتە بەخوای. فراکسیۆنی سەوز لە پەڕەمانی کوردستانیش زیان لێکەوتوانی شاری هەولێری بەسەر کردەوە و لە هۆکاری کەوتنەوەی لافاوەکەشی کۆڵیەوە ئاماژێن بەوە کرد پرۆژەکانی وەبەرهێنان دەستکاری ڕێڕەوی ئاوی سروشتیان کردووە. بەپێی بەدواداچوونەکانی ئێمە و پێشووتریش ئێمە لە ڕێگای نووسراوە لایەنە پەیوەنددارەکەمان لە حکومەتی هەرێمی کوردستان ئاگادار کردوتەوە کەندە سروشتیەکان ئەبێ پارێزگاریان لێ بکرێت. لە هەولێر بەپێی ماستەر پلانی شاری هەولێر کۆمەڵە کەندی سروشتیە و کەندە سروشتانە تەرقیم کراون. بەداخەوە بەشێکیان لە ژێر ناوی پرۆژەی وەبەرهێنان و ئیستیسمار پڕ کراونەتەوە و کراونەتە مەشروە. ئاو ڕێڕەوەکەی خۆی ون کردووە ناتوانێت دەرچێ. سەرنجام چییەکە سەرنجام دێ گەڕەشی هەژارنشینی وا کارەساتی گەورەی لێ ئەقەومێ. تیمەکانی شارەوانی هەولێریش لە ڕێگەی چەند تیمێکەوە دەستیان کرد بە خاوێنکردنەوەی ماڵی زیان لێکەوتوانی شاری هەولێر. تیمەکانی تشارەوانی بەتەواوی تیمەکانمان کە لە دە شوێندا دە تیمین ئێستا کار دەکەین بە مەبەستی پاکردنەوە و لابردنی پاشماوەی ئەو لافاوە ئەم ئەو ئاوڕۆیە خود ئەم ماڵانەی کە کەلوپەلەکانیان پیس بە لە ئەنجامی تونژری ئاوی لافاو. هەموو ساڵە لە کاتی وەرزی زستاندا و لە کاتی بارینی بەخوڕ لافاو لە ژمارەیەک لە گەڕەکەەکانی هەولێر هەڵدەستێت و بەهۆیەوە زیانی گەورە بەر هاوڵاتیان دەکەوێت. ئەم ساڵش بۆ دووەمین جارە ڕووداوی لافاو لە شاری هەولێر ڕووبدات و زەرەر و زیانی مادی و جیانی لێ بکەوێتەوە. سیرۆحسێن، کورسا نیوز، هەولێر.